سڵاو بەڕێزان، من وسام ئەحمەدم، ئەمڕۆ هەندێک هەواڵی نوێتان پێشکەش دەکەم. سەرەتا لە هەواڵی ستۆدیۆکانی مارڤڵەوە دەست پێ دەکەین. جیهانی سپایدەرمان کە بەشێکە لە مارڤڵ و خودی جیهانەکەش بۆ خۆی چەندان خراپەکار و ئەوانەی تێدایە. لەم چەند ساڵی دواییدا بە تایبەتی خراپەکارەکانی جیهانی سپایدەرمان چەند فیلمێکی تایبەتیان لەبارەوە بەرهەم دەهێنرا، بۆ نمونە ڤێنم یاخود مۆربیەس یان مادەم وێب و ئەوانە کە بەم دواییانە دەتوان بڵێم لە جیهانی سپایدەرمان بوون تا ئەوەی بەم دواییانە و لە کۆتاییدا کرێڤن دە هەنتەر کە لەم چەند ڕۆژەی دوایی بڵاو بوویەوە و وەکو بەشەکانی پێشتر، وەکو فیلمەکانی پێشتر، ئەمەشیان لە ڕووی rating ەوە rating ێکی نزمی هەبوو. جا هەواڵەکە ئەوەیە کە دوای فیلمی کرێڤن دە هەنتەر چیتر بەرهەمی ئاوا بەرهەم ناهێنرێ، واتە بەرهەمی سەر بە جیهانی بڵێن سپایدەرمان کە زیاتر دەتوانم بڵێم لەلایەن سۆنیەوە بەڕێوە دەبرێ و خراپەکارەکانی جیهانی سپایدەرمان فیلمی تایبەت بە خۆیان لێ بەرهەم دەهێنرێ. دوای کرێڤن دە هەنتەر چیتر بەرهەمی وا بڵاو ناکرێتەوە. جا دەبوو ئەم بڕیارە لە مێژ بەدرابا، بەڵام بەهۆی فیلمەکانی ڤێنم و بەهۆی تەماحی ئەوانیشەوە پێمان بێ بڕیارەکە دواکەوت. هەر چۆنێک بێ چیتر بابەتی دەربارەی خراپەکارەکانی جیهانی مارڤڵ بڵاو ناکرێنەوە، فیلمیان لەبارەوە بەرهەم ناهێنرێ. ئەگەرێک هەیە کە بەتایبەتی لە بابەتی ڤێنم و نۆڵ و ئەوانە لەوانەیە لە بەرهەمەکانی داهاتوودا دەرکەوتنیان هەبێت، بەتایبەتی ڤێنم. trailer ی فیلمێک بڵاو بوویەوە بە ناوی 28 ساڵ دواتر کە فیلمێکی خەیاڵی و وەک بڵێن زۆمبی و بابەتانەیە. فیلمەکە چەند ساڵێک پێش ئێستا و لە کۆندا بڵاو بوویەوە و کیلیان مۆرفی کە ئەکتەرێکی بەناوبانگە ڕۆڵی دەگێڕا، بەڵام ئەم بەشەیان کە 28 ساڵ دواترە لە ڕۆڵگێڕانی کەسانێکی جیاوازە، هەریەکە لە ئارۆن تەیلەر هەروەها ڕالف فینیاس ڕۆڵی سەرەکیدا دەگێڕن کە دوو ئەکتەری زۆر بەناوبانگ، بەتایبەتی ئارۆن کە ئەکتەرێکی بەناوبانگە لەناو ئێستا، لەناو جیلی ئێستا کە گەنجە، و ئەو فیلمەش قەرار لە مانگی شەشی ساڵی داهاتوو لە سینەماکان پەخش بکرێت. جا بەپێی trailer ەکە بێ شتێکی مەزن دیارە، شتێکی بەهێز دیارە. جێرمی وایت ئالن کە یەکێکە لە باشترین ئەکتەرە گەنجەکان لە ئێستادا و بەتایبەتی بۆ زنجیرەی The Bear زۆر ناسراوە و خەڵاتی ئێمی بەدەستهێناوە لە بێگومان لەو زنجیرەیە ئێستا پاڵێوراوە و ڕاگەیەنرا کە دەبێت بە یەکێک لە ئەکتەرە سەرەکیەکان لە فیلمی تایبەت بە زنجیرەی ماندەلۆریان کە بریتیە لە فیلمی ماندەلۆریان and گرۆگو. ئەم فیلمیان درێژە پێدەری زنجیرەی ماندلۆریانە کە سێ چوار بەشی هاتووە، پێشتر لە دیزنی پڵەس پەخش کراوە، سەر بە جیهانی ستار وۆرزە. ئەمەیان درێژە پێدەری ئەو زنجیرەیە دەبێت، بەڵام بە شێوازی فیلم بڵاو دەبێتەوە. لەوانەیە کۆتایی بڵێن چیڕۆکی ماندلۆریان و ئەوانە بێت، لەوانەیە کۆتایەکی بەهێز بێت و لەوانەیە خەرجی شتی زۆر تێبچێ، هەر بۆیەش بیانەوێت لە ڕێی فیلمێکەوە هەموو بابەتەکە تەواو بکەن. هەواڵێکی دڵخۆشکەر بۆ جەماعەتی ئەڤێنجەرز و مارڤڵ و ئەوانە، پێشتر ئێمە زانیبوومان کە ڕۆبەرت داونی جونیەر دەگەڕێتەوە، بەڵام بۆ ڕۆڵی ئایرۆن مان نا، بەڵکو بۆ ڕۆڵی خراپەکارێکی نوێ کە بریتیە لە دکتۆر دوم. زانیبوومان کە بەتایبەتی لە فیلمێکی داهاتوودا کە بە ئەگەری زۆرەوە دومزدەیە، ئەڤێنجەرز دومزدەی، لەوێ بڵێن ڕۆبەرت داونی جونیەر دەگەڕێتەوە و ڕۆڵی خراپەکار دەگێڕێت کە بریتیە لە دکتۆر دوم. ئێستا بە فەرمی ڕاگەیەنرا کە کریس ئیڤانسیش کە ڕۆڵی کاپتن ئەمریکای دەگێڕا بە هەمان شێوە دەگەڕێتەوە، بەڵام ئەوەیان نادیارە ئایا بۆ ڕۆڵی خودی کاپتن ئەمریکا دەگەڕێتەوە، ئەگەری زیاتری هەیە کە نەخێر بۆ ڕۆڵی ئەو نەگەڕێتەوە، چونکە ئێستا ئەنتنی مکەین بڵێن ڕۆڵەکەی وەرگرتووە، ڕۆڵی کاپتن ئەمریکا دەگێڕێ، بۆیە لەو باوەڕدانیم کە دوو کاپتن ئەمریکا دروست بێ. من زیاتر وای بۆ دەچم کە هاوشێوەی ڕۆبەرت داونی جونیەر ئەویش ڕۆڵی خراپەکارێک وەربگرێت. هەرچۆنێک بێ فیلمەکە تا ئێستا بە تەواوی ساڵ و شتەکەی ڕانەگەیەنراوە، بەڵام یەکێک دەبێت لە فیلمە بەهێزەکان کە دووبارە گەڕانەوەی ئەڤێنجەرزەکانە و چاوەڕوانیش دەکرێت کە بڵێن لە ڕووی داهات و لە ڕووی خەرجی ئەوانەشەوە شتێکی مەزن بێت و لە هەمان کاتدا بەشێکی زۆری ئەکتەرەکان و بڵێن کارەکتەرەکانی ناو جیهانی مارڤل و جیهانی ئەڤێنجەرزەکان بەشدار دەبن لەوە. لەوانەیە بڵێن گاردێنز ئۆف دە گالاکسی، جەماعەتی دکتۆر سترێنج و ثۆر، ئەوانە لەوانەیە زۆربەیان بێنەوە ناو ئەو فیلمە. لە هەواڵێکی نافەرمی کە تەنیا دەنگۆیەکە، بەڵام ئەگەر دەنگۆکە ببێت بەڕاستی شتێکی زۆر زۆر ناخۆش و بێزارکەرە. بەم دوایانە هەواڵی ئەوە بڵاو بوویەوە یاخود دەنگۆی ئەوە بڵاو بوویەوە کە ئەکتەر پاپا ئیسیدۆ بڵێن ئەکتەرێکی سەرەکیەوە ئەوەی بۆ پێشنیار کراوە کە ڕۆلی سنێپ بگێڕێت. جا ئەگەر سەیری ئەکتەرەکە بکەن هیچ لە سنێپ واقعەکە ناچێت، چ ئەوەی لە کتێبەکە باس کراوە چ ئەوەی لە فیلمەکان بینیومانە، هیچ لەو سنێپە ناچێت. تەبعەن بۆ ئەوەیە کە لە زنجیرەی هاری پۆتەر بەشداری بکە، زنجیرەی هاری پۆتەر کە قەرار لە چەند ساڵی داهاتوودا لە HBO پەخش بکرێ و ئەوەی کە پێشتر لە فیلمەکان پیشاندراوە و بە هەندێک زیادەوە بە تایبەتی کە لە کتێبەکان وەربگیرێت، بەو زیادانە دووبارە دروست دەکرێتەوە، واتە بە ئەکتەر و بە کارەکتەری نوێوە دروست دەکرێتەوە و جیهانی هاری پۆتەر دروست دەکرێتەوە و بە شێوازی زنجیرە پیشان دەدرێت. جا باس لەوە دەکرا کە پاپا ئێسیدۆ بۆ ڕۆڵی سنەیپ دەپاڵێورێ، لە کاتێکدا ئەمە. لە ڕووی شکل و شێوە لە ڕووی کەسایەتیەوە هیچ ناچێتەوە سەر ئەو سنەیپێک کە لە کتێبەکان و تەنانەت لە فیلمەکانیش بینیومانە. جا هیوادارم ئەمە وا لێ نێت چونکە ئەمە ڕێک دژی ئەو بیروڕایە کە تەنانەت خودی جەی کەی ڕۆلینگیش کە نووسەری هاری پۆتەرە هەیەتی. چونکە نووسەری هاری پۆتەر خۆی زۆر دژی ئەو بابەتی بڵێن هاوڕەگەزخوازی و تێکەڵکردنی ڕەگەزەکان ئەو بابەتانەیە. ئێستا کە بینی بەرهەمی ئەو خۆی ئاوای بەسەر دێت و ئاوا گۆڕانکاری بەسەردا دێت، پێم وایە نەک تەنیا لە خودی زنجیرەکە بدا بەڵکو لە کتێبەکان و تەنانەت لە فیلمە ئۆرجیناڵەکانیش دەدات کە ئەو فیلمانە بوو کە زۆر زۆر سەرکەوتوو بوون، کاریگەری دەخاتە سەر ئەوانیش کە کارەکتەرێکی ڕەش پێست بۆ کارەکتەرێکی سپی پێست هەڵبژێردرێ، کارەکتەرێک کە خۆی ئەسڵەن قژ و شتی وای نییە بۆ کارەکتەرێکی قژ درێژ هەڵبژێردرێ، یانی تەواو گۆڕانکاری بەسەردا دێت. ئەمەیان بەڕاستی شتێکی زۆر زۆر بێزارکەرە. تا ئێستا تەنیا دەنگۆیە، بەڵام بەتایبەتی کە لە ڕۆتن تۆمەیتۆ ئەوانە باس لەو دەنگۆیە کراوە ئەگەری زۆری هەیە کە ببێت بەڕاستی، جا هیوادارم نەبێت بەڕاستی. تا ئێستا ڕاش نەگەنراوە کە زنجیرەکەی پەخش دەکرێت و ئەوانە هێشتا هەر لەناو casting ەکەن، بەڵام ئەوەی دیارە کە هەم باس لەوە دەکرێت هەمیش باس لەوە دەکرێت کە چەندان هەزار دەتوان بڵێم منداڵ خۆیان پاڵاوتووە و وەک بڵێن audition و شتیان کردووە تاکو ڕۆڵی هاری پۆتەر بگێڕن. هەرچۆنێک بێ لە داهاتوودا هەواڵی زیاتر دەزانین کە ئەو دەنگۆیانە دەبن بەڕاستی یاخود نا. خۆتان دەزانن کە دیزنی ئێستا بەڕاستی بێ بەرهەم کەوتووە، هەر بۆیەش هەوڵی remake کردن و دووبارە بنیاتنانەوەی فیلمە کۆنەکان و ئەنیمەیشنە کۆنەکانی دەدات. لە ئێستادا یەکێک لە ئەنیمەیشنە تۆزێک کۆنەکانی خەریکە بڵێن دەکات بە live action و وەکو فیلمێکی واقعی پیشانی دەدات کە چۆن بەم دوایانە سنۆ وایت و ئەوانە خەریکە بڵاو دەبنەوە. ئێستا سنۆ وایت قەرار لە ساڵی داهاتوو بڵاو بێتەوە و بڵێن فیلمەکەی بۆ کردو پێشتریش سەندریلا و چەندانی تر کرد. ئێستا ڕاگەیەندرا کە فیلمی ئەنیمەیشنی تانگلێت بە شێوازی live action بەرهەم دەهێنرێ. تا ئێستا بەروار و شتەکەی بڵاو نەبۆتەوە، بەڵام من وای بۆ دەچم هاوشێوەی سنۆ وایت و ئەوانە دووبارە بابەتی ئەجندا و شتی دەخانە ناو، هەر بۆیەشە پێم وانیە شتێکی وا بگەیەنێت و شتێکی زەرور بێت و و ئەو چێژەی هەبێت کە بە تایبەتی ئەنیمەیشنەکە گەیاندی. پێشتر ڕاگەیەنرابوو کە فیلمی بەناوبانگی ئەمریکان سایکۆ کە پێشتر کریستن بێڵ ڕۆڵە سەرەکیەکەی تێدا دەگێڕا دووبارە بەرهەم دەهێنرێتەوە و بەشی نوێی لێ بەرهەم دەهێنرێ. ئێستا ڕاگەیەنراوە کە ئۆستن بەتلەر کە یەکێکە لە خۆشەویسترین ئەکتەرەکان بەلای منەوە بەتایبەتی لە جیلی ئێستا کە ئەکتەرێکی گەنجە و ڕۆڵی زۆر زۆر جوانی گێڕاوە لە چەندان فیلم بۆ نمونە فیلمی دوون بەشی دووەم کە ڕۆڵی خراپەکارەکەی گێڕا یاخود لە فیلمی ئێلڤس کە ڕۆڵی ئێلڤس پرێسلی دەگێڕا ڕۆڵێکی زۆر زۆر جوانی گێڕاوە یەکێک لە باشترین ئەکتەرەکان لە ڕووی ڕۆڵگێڕان ئێستا ئەو پاڵێوراوە بۆ ڕۆڵی سەرەکی کە لە فیلمەکەدا بگێڕێت واتە ڕۆڵی لوکا دەگێڕێت و تا ئێستاش دیار نییە کە فیلمەکە باس لە بڵێن پێشتر دەکا پاشتر دەکا sequel ە prequel ە ئەوان هیچ دیار نییە تەنیا دەزانین کە فیلمەکە بەرهەم دەهێنرێت و و ئۆستن بەتلەریش ڕۆڵی سەرەکیدا دەگێڕێت. زۆربەمان کاتێک لەسەر شەقام دەڕۆین و لە بەرامبەرماندا یاخود لە هەمان ئەو شەقامەی کە ئێمە لێین بارهەڵگرێک دەبینین کە داری لەسەرە ترسمان بۆ دروست دەبێت و ئەو سینەمامان بیردێتەوە کە پێشتر لە فاینەل دێستینەیشن هەبوو. جا ئێستا ڕاگەیەندرا کە هێشتا شتی زیاتر هەن یاخود بابەتی زیاتر هەن کە فیلمی فاینەل دێستینەیشن پیشانمان بدات. تەبعەن فیلمەکانی فاینەل دێستینەیشن کە چەند بەشێکە فیلمانی زۆر سەرنجڕاکێش بوون و زۆر جیاواز بوون بەوەی کە باسیان لە شێوازی مردنی سەیر و نامۆ و ناخۆش دەکرد کە کارەکتەرە سەرەکیەکان دەکەوتنە بڵێن حاڵەتی زۆر ناخۆشەوە بۆ مردن. جا ئێستا ڕاگەیەنرا کە بەشێکی نوێی ئەم فیلمە قەرارە و ئیشی لەسەر دەکرێ و لە بەرهەمێناندایە و تەنانەت ڕاشگەیەنراوە کە 16 پێنجی ساڵی داهاتوو واتە ساڵی 2025 لە سینەماکان پەخش دەکرێت. ئێمە نازانین کارەکتەر و ئەو بابەتانە چۆنن، تەنیا دەزانین کە فیلمەکە لە ئێستادا لە بەرهەمێناندایە و لە ناوەڕاستی ساڵی داهاتوو بڵاو دەبێتەوە. لە جیهانی جۆن ویک پێشتر ڕاگەیەنرابوو کە فیلمێک بەرهەم دەهێنرێ هاوشێوەی جۆن ویک بەڵام ئافرەتێک ڕۆڵی تێدا دەگێڕێت و ڕاشگەیەنرابوو کە ئانا دی ئارماس ڕۆڵەکە دەگێڕێت، ئێستا teaser ێکی کورتی بڵاو کرایەوە کە ئانا دی ئارماس ڕۆڵەکە دەبینێت و هاوشێوەی جۆن ویک ئەکشن و ئەو بابەتانەیە، هەرچەندە من خۆم ئانا دی ئارماس وەکو ئەکتەرێکی باش نابینم بە تایبەتی بۆ بابەتی ئەکشن هەست دەکەم کە ئەو توانای ئەکشنیەی نییە، تەنانەت بۆ بابەتی دراماش پێم وابێ ئەو ئەکتەرە باشە نییە، بەڵام پێم وابێ هۆکارە سەرەکیەکەی ڕوونە، یانی کە سەیر دەکەی ئانا دی ئارماس هەڵبژێردراوە زیاتر بابەتەکە بازرگانی و ئەوانەیە کە ئەکتەرێکی بەرچاوە، هەرچۆنێک بێ هیوادارم لە جیهانەکە نەدەن، هیوادارم جیهانەکە بڵێن کەم نەکەنەوە کە پێشتر لە ڕێی فیلمەکان و لە ڕێی زنجیرەی کۆنتینێنتاڵیش بینیومانە کە جیهانەکە بەگشتی بەهێز بووە. هیوادارم بەو هەڵبژاردنێک کە فیلمێکیان دروست کرد بە ناوی بالێرینا و سەر بە جیهانی جۆن ویکە و ئافرەتێک ڕۆڵەکەی تێدا دەگێڕێت، هیوادارم جیهانەکە لاواز نەکەن. هەرچۆنێک بێ فیلمەکە شەشی شەشی 2025 لە سینەماکان پەخش دەکرێت. فیلمێکی سەر بە جیهانی دیمن سلەیەر و بڵێن زنجیرەی دیمن سلەیەر و تەواوکەری وەرزی ڕابردوو بڵاو کرایەوە بە ناوی دیمن سلەیەر قەڵای بێکۆتا و trailer و شتەکەی بڵاو کرایەوە بێگومان و ڕاشگەیەنرا کە ساڵی داهاتوو دیار نیە چ مانگێک بەڵام ساڵی داهاتوو لە سینەماکان پەخش دەکرێت. لە box office ی ئەم هەفتەیە وەک باس کردمەوە ڕیکۆرد شتەکانی شکاندووە و لەم چەند هەفتەیە ڕابردوو بڵاو بوویەوە لە ئێستاشدا لە پلەی یەکەم و 53 ملیۆن دلاری کۆ کردوەوە لەم هەفتەیە. فیلمی Wicked یش کە بەهەمان شێوە لەم چەند ڕۆژەی یاخود لەم چەند مانگەی دواییدا بڵاو بوویەوە و ئەویش لە یەکێکە لە باشترین فیلمەکان، ئەویش پلەی دووەمی گرتووە 35 ملیۆن دلاری کۆ کردوەوە و بەشی دووەمی Gladiator یش 13 ملیۆن دلاری کۆ کردوەوە لە پلەی سێیەم دێت. پێشنیارەکانی ئەم هەفتەیەمان بەشی سێیەمی فیلمی Venom بڵاو کرایەوە و ئێستا لە تۆڕ و لە وێبسایت و شتەکان بەردەستە. وەک باسم کرد باس لە جیهانی سپایدەرمان و ئەوان دەکات و یەکێک لە خراپەکارەکانی سپایدەرمان پێم وایە بەتایبەت لەلایەن کورد و ئەوانە زۆر زۆر خۆشەویست بوو. بۆ بابەتی entertainment فیلمێکی خۆشە. زنجیرەیەکی نوێ بەناوی Secret Level بەم دوایانە هەشت ئەڵقەی بڵاو بوویەوە و هەشت ئەڵقەشی ماوە کە قەرارە لە چەند ڕۆژەی داهاتوودا بڵاو بێتەوە. زنجیرەیەک کە باس لە گرنگترین یاخود بەشێک لە بەناوبانگترین یاری ئەلکترۆنیەکان دەکا. هەر ئەڵقەیەکی لە یاریەکی ئەلکترۆنی جیاواز وەرگیراوە و چیرۆکێکی جیاواز لەناو ئەو یاریە دەگێڕێتەوە. جا زنجیرەکە بە شێوازی ئەنیمەیشنە، بەڵام ئەنیمەیشنێکی ئەوەندە جوان و واقعی و ڕاستەقینەیە کە بەڕاستی حەز دەکەی لە ڕووی بینینەوە سەیری بکەیت، جگە لەوەش کە چیرۆکەکانی بەگشتی بەهێز بوون. جا پێشنیار دەکەم بچن سەیری بکەن، دواتر هەوڵ دەدەم ئەگەر پێویستی کرد ڤیدیۆ review ەک لەبارەی تەواوی زنجیرەکە بکەم، بەڵام تاکو ئەڵقەکانی کۆتایی دێن. فیلمێکی درامایی کە فیلمێکی زۆر زۆر سەرنجڕاکێشە بەلای منەوە بەناوی دادوەری ژمارە دوو، فیلمێکە باس لە کەسێک دەکات کە خۆی دەبێت بە دادوەر کە خۆی تاوانەکەی ئەنجام داوە بەڵام کەسێکی تر گیراوە خۆی دەبێتە دادوەری ئەو تاوانە. جا بەڕاستی فیلمێکی زۆر زۆر سەرنجڕاکێشە کە باس لەوە دەکات کە ئەو چۆن مامەڵە لەگەڵ ئەوە دەکات کە لایەک تاوانەکە لەسەر خۆی لاببا لەلایەک کەسێکی بێتاوان لە خۆیەوە نەگیرێت. فیلمەکە کلینت ئیستوودی بەناوبانگ کە ئەکتەرێکی زۆر زۆر بەناوبانگ بۆ ئێستا دەستی بە دەرهێنان کردووە، دەرهێنانی بۆ ئەو فیلمە کردووە و نیکۆلاس هاڵت ڕۆڵێکی زۆر زۆر جوان تێدا دەگێڕێت و ڕۆڵی کارکتەرە سەرەکیەکە دەگێڕێ. لە ڕووی درامیایەوە یەکێکە لە باشترین فیلمەکان کە لەو ساڵە بینیبێت. هەوڵیش دەدەم کە لە داهاتوودا ڤیدیۆی بۆ بکەم و لەوانەیە review ەک بۆ فیلمەکە بکەم، ئەو کات باسی لێوە دەکەم کە خاڵە بەهێز و لاوازەکانی چین، بەڵام لە ئێستادا ئەوەی کە پێتان دەڵێم پێشنیار دەکەم کە بچن سەیری ئەو فیلمە بکەن. بەڵێ بەڕێزان ئەمە هەواڵ و پێشنیار و بابەتەکانی ئەم هەفتەیەمان بوو. داوای لێبوردن دەکەم کە کەمێک دوور درێژ بوویەوە، بەڵام بابەتی زۆر کەوتبوونە سەر یەک و بابەتی زۆر گرنگ هەبوون. هەرچەند هەندێک بابەتمان هەر باس نەکردبوو، بەڵام گرنگترینیان ئەو بابەتانە بوون کە تازە باسم کردن. من ئوسامە ئەحمەدم، سوپاس.